سڵاو ئازیزانم چۆنن؟ هیوادارم تەندروستی هەموو لایەکتان باش بێت. تەبعەن ئەمڕۆ پاستا دروست دەکەین. پاستا شێوازی زۆرە بەڵام من شێوازێک لە شێوازەکان تاقیەکەینەوە دروستیەکەین پێکەوە. ئەم پاستای کە من دروستیەکەم پێویستمان بێگومان بە مەعکەرۆنیە. سەرەتا ئەو مەعکەرۆنی چەند کەسیت پێویستت پێیەتی یەکیتە ناو ئاوە تا بۆ خۆی مەعکەرۆنیەکەمان ئەکوڵێت بۆ شێوازە و دواتر هەندێک خوێ ئەکەینە ناو مەعکەرۆنیەکە ئەگەر ماجیت هەبوو ئەوە باشتر ئەگەریش نا ئەتوانی خوێ وە هەروەها هەندێک زەیت بۆی بەیەکدا نەنوسێ. تەبعەن مەعکەرۆنیەکەمان ئەوەتا کوڵپە کوڵپەیە واتە خەریکە ئەکوڵێت و ئێستاش لەم لاوە تاوەیەکم داناوە پێویستم بە هەندێک زەیتە بێ و دواتر پێویستم بە پیازە بێ حەتمەن پیازەکە جوان جوان ورد دەکەی و دواتریش پێویستمان بە سنگی مریشکە بێ ئەگەر حەزت لێی بوو بێگومان ئەگەر حەزت لە سنگی مریشک نەبوو توانین تەنها بە سادەی دروستی کەی بەڵام بە سنگی مریشکەکە بێگومان تام و لەزەتێکی تری هەیە بەو شێوازە پیازەکان جوان ورد دەکەی هەر پیازێکی بچووکی بەسە یعنی زۆر زۆر با پیازەکەمان گەورە نەبێت بەو شێوازە و دواتر لێگەڕین تا هەندێک سوورە بێتەوە کە سوور بۆوە ئەجا دواتر سنگی مریشکەکەی بۆ زیاد دەکەین. ئازیزان وا پیازەکەم هەندێک لەناو ڕۆنەکە سوور بووەوە و ئێستاش سنگی مریشک ئەویش بێگومان بە دەست خۆتا چەند سنگی مریشکت بوێ. من ڕاستەکەی ئەمڕۆ بۆ دوو کەس یا بۆ سێ کەس ئامادەیەکەم زۆر زۆر ئامادە ناکەم بۆیە پیازەکە پیازێکی بچووک بوو و سنگەکەش تەنها لەتێکم بەکارهێناوە. لێگەڕێم تا جوان جوان سوورە بێتەوە و دواتر سۆسەکەی بۆ دروست دەکەین. حتمما سۆسەکە ئەگەر بتەوێ ئەوە هەندێک خوێشی بۆ زیاکەم ئازیزان سۆسەکە ئەگەر بتەوێت سۆس خۆ دروستیکەی بەم شێوازی من دروستی کە تام و لەزەتێکی زۆر خۆشی هەیە بەڵام ئەو سۆسانەی کە لە بازاڕ ئەفرۆشرێن ئەویش بە هەمان شێوە تام و لەزەتی خۆشی هەیە و و ئەتوانی بەکاری بهێنی واتە هیچ جیاوازیەکی نییە بەڵام من لەبەرەی سۆسەکەم نییە خۆم ئامادەیەکەم و هەندێک بیبەری ڕەشیشم کرد بە سەر سنگی مریشک و پیازەکەیە ئیتر لێیەگەڕێم تا سوورە بێتەوە و ئێستا سۆسەکە ئامادە ئەکەین. خۆشەویستانم لەم لاوە بەهەمان شێوە تاوەیەکی تر دانێین پێویستمان بە سۆسەکە بێ بۆ سۆسەکە 50 گرام زبدە بەکارێنم تەوان وەکو ئاماژەم پێ بۆ دوو کەس یا بۆ سێ کەس بەکارێنم لەو لاشەوە سنگی مریشکەکەم داناوە بۆ خۆی تا تۆزێک سوورە بێتەوە و مەعکەرۆنیەکەشم تەقریبەن ئەوەندەی نەماوە سێرێکی ئەکەین ئەگەر تەواو ببوو ئەوە خۆتان یعنی زیرەکە نەزانن ماکەرۆنیەکە لە سەبەتەیەکە ئاوچۆڕیەکەینەوە و دواتر لەگەڵ کەرەستەکان تێکەڵەکەین. ئازیزان طبعا زبدە لەوانەیە هەندێک بڵێ بۆچی بە زبدە بۆ بە ڕۆن دروستی ناکە یاخود بە زەیت با بڵێن طبعا زبدە تام و لەزەتی جیاوازە و لە هەمان کاتیشا زبدە کاتێک کە ئەیکەیت یعنی ئەو ڕۆنایی پێوە دیار نابێ وەکو ڕۆنەکە نیە ڕۆن و زەیت بە هەمان شێوە تۆزێ ها ڕۆنایەک و نازم نەوعێکە و تامیشی بەو شێوەیە خۆشی ناکات وەکو زبدەکە بۆیە من زبدەم بەکارهێناوە تقریبان وەکو ئاماژەم پێ 50 گرام لە زبدەم بەکارهێناوە ئێستا لێگەڕم تا تۆزێک زبدەکەم ئەتوێتەوە و دواتر پێویستمان بە ئارد دەبێ پێویستمان بە شیرە بێت تەبعەن هەندێک هەیە لەوانەیە حەزی لە شیر نەبێت توانێ ئاوی تێبکا هیچ جیاوازی نییە بەڵام حەتمەن خۆتان ئەزانن شیرەکە تام و لەزەتێکی تری هەیە وەک لەوەی کە بە تەنها بە ئاوی سادە دروستی کەی تەبعەن ئەم سۆسەی من کە دروستی یەکەم ئەتوانی ماجیش بەکار بێنی بەڵام بە حکومی کە من ئەمڕۆ ماجیم نییە ماجی بەکارنانم خوێی تێیەکەم بەڵام ئەگەر ماجیت بەکارهێنا توانی یەک دانە تا دوو دانە ماجی بەکاربێنی هیچ جیاوازی نیە و کاتە جێگرەوەی خوێکەی خوێی تێ ناکەی با من مەعکەرۆنیەکە بخەمە ناو سەبەتەیەکەوە تا ئاوچۆڕ بێ و ئێستا پێتان ئەڵێم. طبعا بە حوکمی ئەوەی کە من پاستاکە یاخود مەکەرۆنیەکە ئەوەم تێکردووە زەیتم تێکردووە بە یەکدا نانووسێ هەندێکیش هەیە بە ئاو ساردی ئەکاتەوە هیچ جیاوازی نییە. طبعا ببورنەوە جێی کامێرەکەمان ئەگۆڕین. ئێ ئەو بڵندە کاکە چی لێ بکەم جێی بەدڵی نییە ئەڵێ بەدڵم نییە دەرهێنەرە چی لێ بکەم لێرە شەحەقی هەیە کاکە. خۆشەویستانەوە زبدەکە وا توایەوە و هەروەها دوو کەوچک لە ئارد بەکارەهێنم بەو شێوازە ئاردەکە جوان لەگەڵ زبدەکە تێکەڵی بکە ئەگەر وتم ماجیشت دەبوو توانی باماشەوە ماجیەکەش لەگەڵ ئەمەیە وردیکەیت و تێکەڵیکەی ئەو کاتە خوێی ناوێت. و تۆزێک با لەسەر ئاگر بێت تا تۆزێ تامی ئاردەکە تەقریبەن. ئەگۆڕێ چکە ئارداوە بە سادەی تۆزە ناخۆشە بۆ سۆس و شت بەکاری بێنێ، بەڵام کە تۆزە لەسەر ئاگرە مێنێتەوە تامەکەی ئەگۆڕێ خۆشترە بێت. و حەتمەن پێویستیشمان بە شیرە بێت وەکو ئاماژەم پێیا، بەڵام شیرەکە ئەگەر لە سەلاجە زووتر دەرت هێنابێ یعنی تۆزێک بە پلەی ژوورەکەت بێ باشترە، ئەگەر ساردیش بوو کێشەی نییە، بەڵام ئەبێ چی لێ بکەی و کاتە ئەگەر سارد بوو زبدەکەت ئەبێ عەفو شیرەکەت ئەبێ وای لێ بکەی کە لەسەر ئاگر ئیشی پێ نەکەی. ئێستا تەقریبەن سێری ئاگرەکەی من کەن زۆر کزە، بەڵام ئەگەر بێت و لەسەر ئاگر شیرەکەی تێ بکەم یەکسەر تۆپەڵ تۆپەڵە بێت و دوایی بۆم حل نابێ و زۆر بە کەمیش شیرەکە بەش بەش تێیەکەم. ئەها سێری کەن بەش بەش شیرەکەی تێیەکەم تا جوان تۆزێک خۆی ئەگرێ و دواتر یەنمەوە سەر ئاگر بە هەمان شێوە بەرە بەرە شیری بۆ زیاکەم تا سۆسێکی جوانم لێ دەستەکەوێ. ئەگەر ئاویشت تێکرد بە هەمان شێوە نابێ یەکسەر ئاوەکە لەگەڵ ئاگرەکە بکەیتە ناوی چکە تۆپەڵ تۆپەڵە بێ و ناشرینە بێت، ئەبێ ئاوا بەش بەش لێی بگەڕێی و بەو شێوازە کە مەکینەی ماستاوی پێڵەن لای خۆمان بە مەکینەی ماستاو ئاوا تێکەڵی بکە تا تۆپەڵ تۆپەڵی نەمێنێت و سۆسێکی جوان و باشت لێ دەستکەوێت. تەبعەن من وەکو ئاماژەم پێ بەش بەرە بەرە شیرەکەی بۆ زیاکەم بۆ شێوازە تقریبا بۆ 50 گرام لە زبدە و دوو کەوچکی خواردن شیر ئەتوانم بڵێم دوو پەرداخونی و شیری ئەوێت. طبعا هەر تێکەڵی بکە تا بە بنەکەیان نەنووسێ و تۆپەڵ تۆپەڵیش نەبێت بۆ شێوازە. ئیتر شیرەکەی بۆ زیاد کە تا تەواوە بێت دوو پەرداخونیوەکە. تەبعەن ئازیزانەوە سنگی مریشکەکەم بۆ کوژانمەوە و ئێستاش هەندێک بیبەری ڕەش ئاڵەتی ڕەش بەکارێنم بۆ سۆسەکەمان. ئەگەر بیبەری سپیشت هەبوو کە هەرتونە بە هەمان شێوە ئەتوانی ئەوە بەکاربێنی، ڕەشیش بێ ڕەش هیچ فەرق ناکە ینی، بەڵام سوورەکە نا لە برۆی سوورەکە ڕەنگی سۆسەکەمان تێکەیە، بەڵام ڕەشەکە تەقریبەن وەکو خۆی مێنێت و سپیەکەش باشترە بێگومان، بەڵام بە حەز و ئارەزووی خۆتان ئەگەر حەزیشتان لە بیبەر نەبوو توان ئەسڵەن هەر تێی نەکەن. تەبعەن ئازیزان ئەوە وردە وردە سۆسەکەمان خەست بۆ ئێستا پێویستمان بە پەنیری پیتزا بێ. پەنیری پیتزاکە هەندێکەیە ئاوا تێکەڵێکە، هەندێکەیە کە سۆسەکە ئەکا بەسەر مەعکەرۆنیەکەی ئەنجا تێکەڵێکە، واتە جیاوازی نییە بە دڵی خۆتە، بەڵام من ئاوا تێکەڵێکم بۆی جوان جوان ئەو پەنیرەی کە کردومەتە ناو سۆسەکەمانەوە بۆ خۆی بتوێتەوە و جوان بێ. بێگومان ئەم پەنیری کە من بەکارم هێناوە هەر پەنیری پیتزا هیچ جیاوازێکی نییە. و ئێستا ئەو سنگی مریشکە و لەگەڵ پیازەکە ئەکەینە ناو سۆسەکەمانەوە، بەڵام ئاگادار بن یعنی زەیتەکەی با زۆر تێ نەچێ، زۆر زۆر چەوریش خۆش نییە. ئەگەر حەزیشت لێ بوو توانی زەیتەکەشت بەکاربێنی، بەڵام من حەزی لێ ناکەم زۆر چەور بێ، بۆیە ئاو بۆ شێوەی ئەیگرم و جا دواتر سنگی مریشکەکە و پیازەکە ئەکەمە ناو گیراوەکەمەوە یاخود ناو سۆسەکەمەوە. طبعا ئەو پەنیری کە من بەکارم هێناوە سێریکەن ئەی هەندێکیشم ڕشتقینە پەنیرێکی زۆر جوانە ئێستا سێرکەن. ئەها ئەنجا ئەوە کونافە باشە و پەنیرە بەخوای دەرەجەیەکەوانە ئەڵێن چی کونافەشتان بۆ دروست کەم وەڵۆ جار تۆ وەختی ئەوەیە مەعکەرۆنیمان بۆکە یا کونافە ئێ، بەڵام پەنیرەکەی بەڕاستی زۆر جوان و باشە. وەکو ئاماژەم پێیا هەندێک حەزی لێ لەسەر لەگەڵ سۆسەکە تێکەڵیکە، هەندێکیش حەزی لێ کە بیکا بەسەر مەعکەرۆنیەکەی، ئەو کاتە بەدڵی خۆتە. و بێگومان هەندێک خوێشەکەیتە ناو گیراوەکەوە. من لە بەرەی ڤیدۆکەم کورت کردوێتەوە بەشی خوێکەم لا بردووە، بەڵام هەندێک خوێشی تێیەکەی و تۆزێ لێی گەڕێ تا تۆزێک خەستە بێتەوە و دواتر بیکە بەسەر ماکەرۆنیەکەتە. ئازیزان تەبعەن ئەو مەعکەرۆنیەکەم هێنایە سەر ئاگر خستمە ناو تاوەیەکەوە، لەبەری مەعکەرۆنیەکە سارد بۆتەوە حەزم لێی نییە، من حەزم لێیە گەرما و گەرم بیکەم و ئەو سۆسەی کە هەمانە بە هەمان شێوە ئەیکەمەوە ناو مەعکەرۆنیەکە و لێگەڕێم هەندێک لەسەر ئاگر بمێنێتەوە، هەم سۆسەکە هەڵەمژێ هەمیش مەعکەرۆنیەکەمان گەرمە بێتەوە، ئەو کاتە پاستایەکی خۆش و نازدارمان دەست دەکەوێت. بەو شێوازە جوان تێکەڵی کە تا هەموو پاستاکە یاخود هەموو مەعکەرۆنیەکە کرێمەکە بگرێ. بەو شێوازە وەکو ئاماژەم پێ کرێمە خۆم دروستم کردو بەڵام لە بازاڕیش هەیە ئەو کاتە زبدە و ئارد و شیرەکەی ناوێ ڕاستیەکەی هەر ئەو کرێمەی کە هەیە ئەیخەیتە ناو تاوەیەکەوە بە هەمان شێوە و دواتر پیاز و سنگی مریشکی بۆ سوورەکەیت و یەکەیتە ناوی و دواتر عینەن شت یەکەی بەسەر پاستاکەیە لەوانەیە ئەوە ئاسانتر بێ بۆ ئێوە بە حکومەوەی کە ئارد و شیرەکە و ئەوانەی ناوێ بەڵام لە هەنێ مارکێت بەڕاستی دەست ناکەوێت ئیزعاجە دەستکەوتنی لەبەرەوە باشترین حلەوەیە کە خۆت دروستی کەیت بێ سەرئێشە. شیرەکە و ئاردەکەی تێکەوت تەواو تەبعەن ئەوە لەسەر ئاگر مایەوە هەندێک و مەعکەرۆنەکەشمان گەرم بوو و ئێستا سێرڤسیەکەین. تەبعەن ئازیزان شێوی کۆتایی بەو شێوەیە دەرچوو هیوادارم سوودتان لێ بینیبێت و من هەندێک نەعنای وشککراو یاخود ڕێحانی وشککراو هەر کامێکیان کە حەزت لێیە ئەتوانی بیکەی بەسەریا و بۆ هیوام کە سوودتان لێ بینیبێت کاتێکی خۆش بۆ هەموو لایەک.